کۆرۆنا کۆمەڵێک بارقورسی بۆ سەرژیانی هاوڵاتیان هێنا. بەرپرسانی حکومیش بێجوێدان بە باری خراپی دارایی هاوڵاتیان ئەرچی سەرشانی هاوڵاتیانی قورستر کرد. هەر هاوڵاتیەک لە هەرێمی کوردستان سەردانی وڵاتی ئێران بکات بڕی 120 هزار دیناری بە پشکنینی کۆرۆنا لێوەردەگیرێت. بۆ داواکردنی ڤیزای ئیران قونسوڵخانەی ئێران داوای پشکنینی کۆرۆنا دەکات. لە کاتی گەڕانەوەش لە مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران بڕی 60 هزار دینار پارەی پشکنینی کۆرۆنا وەردەگیرێت، کە ئەمەش بارگرانیەشی زۆری بۆ ئەو خەڵکانە دروست کردووە کە سەردانی وڵاتی ئێران دەکەن. بە تایبەتی قوتابیانیان هەر هاوڵاتی کە سەفەری ئێران دەکات لە گەڕانەوەی پێش داخلی کوردستان، کە داخلی کوردستانە یەکەم کارەوەیەکەوە 60 هزار فاسی کۆرۆنا دەبی بدات، ئەوش بە تایبەتی بۆ قوتابیان بارگرانەیەکی زۆری دروست کردەوە. دەوانەیە هەیە لە مانگێکدا 2-3 هزار سەفەر بکات دەبۆ ئێران بە هۆکاری خوێندنەکەیەوە. بۆیە لێرە داوا لە وەزارەت تەندروستی ئەکەین کەوە ئەم ئەرکە لەسەر هاوڵاتیان بە تایبەتی لەسەر قوتابیان لا بدات، و ئەو ئەنجامی فاسەش دیار نیە چۆنە تا ئێستا کە ئەنجامەکەن نادرێتەوە. پێش ئەوەی ئەلێن ئەگەر کۆرۆنا هەبوو تەلەفۆن بۆ ئەکرێتەوە، ئەگەر نا هیچ ئەنجامێکی دیارنێوتە ناپارەوەرگرتنەکەیە. ڕاستە ڕێکارەکانی تەندروستی بگریە بەر زۆر باشەوە بە تایبەتی ئەوانەی کە هاتو چۆ ئەکەن، بەڵام دەبێ حالەتە چی تایبەت واتە ئیسناوەر بگرێتن بۆ ئەوانەی کە خوێنکارن یان نەخۆشن سەردان ئەوکەن. لەبەڵ ئەوەی کە جنابیان ئەچنەوێندرۆیان ئەگەڕێنەوە هەر جارێک 120 هزار دینار پارە بدەن، ئەوە زۆر لەسەر خوێنکار و یان لەسەر نەخۆش ڕائەوەستێتن. هیوادارم چاوپێخشانەوەیەک بەو بڕیاردا بخشێتەوە. بەرپرسی تەندروستی سۆرانیش هۆکاری وەرگرتنی ئەو پارەیە لە بڕی پشکنینەکان دەگەڕێنێتەوە بۆ ئەوەی ئەو کەلوپەلوو پێداویستیانەی بۆ پشکنین بەکاردێن نرخیان گرانە و ئەوانیش ڕێنماییەکانی وەزارەتی تەندروستی جێبەجێ دەکەن بۆ ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا. ئەو نرخی کە لێرە دانراوە 60 هەزارە، لەوانەیە زۆر جار خەڵک باسی ئەو کە بڵێن ئەو 60 هەزارە زۆرە، بەڵام ئەگەر ئێمە بین نرخی ئەو کیت و ئەو کەلوپەلە پێداویستیانێکە پێویستن بۆ ئەنجامدانی پشکنین هەژمار بکەین، ئەتوان بڵێم نرخێکی گونجاوە، چونکە هەر تێستێک نزیکەی تا 40 دۆلار تەنها مەسروفی کڕینی کیت و کەلوپەلە پێداویستیەکانی دیکە بۆ نمونە لە کاتی ئەنجامدانی پشکنینەکە ئەکرێت. بەپێی زانیاریەکانی پەیام ڕۆژانە 250 پشکنینی ڤایرۆسی کۆرۆنا لە مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران بۆ ئەو هاوڵاتیانە دەکرێت کە دەگەڕێنەوە هەرێمی کوردستان. تەنها نەخۆش و قوتابیان و بارهەڵگرانیش ڕێگە پێدراون سەردانی وڵاتی ئێران بکەن. وڵاتە پێشکەوتووەکان لە بارودۆخی خراپی دارایی هاوکاری هاوڵاتیانی خۆیان دەبن، بەڵام حکومەتی هەرێم کە لە ئێستا لە هەموو ڕوویەکەوە لە خەیراندایە و ژیانی هاوڵاتیانی لەوپەڕی خراپیدایە، لە هەموو ڕوویەکەوە باج و خەرجی لەسەر هاوڵاتیان زیاد دەکەن. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.